ئەزموونی فۆتۆگرافەرێک کە لە گرتنی کۆمەڵێ پارچە ڤیدیۆی سەرنجڕاکێش لە ناوچە جوانەکەی کوردستانا کە بینی ئێستا فۆتۆگرافەران بە شێوەیەکی گشتی لەبەرئەوەی سروشتێکی جوانمان هەیە و بە ئێستا دنیا سەوز پۆش بووە و ئەبینی کۆمەڵێ ناوچەی گەشتیاریمان هەیە کە فۆتۆگرافەران ئەتوانن لە چاوی کامێرەکانیانەوە جارێکی تر ئەو ناوچانە بە شێوەیەکی هونەری کاری لەسەر بکەن و فۆتۆکانیان بچرکێنن و لەم نێوەندەشدا کۆمەڵێ پێشانگای تایبەت ئەکرێتەوە بۆ کۆمەڵێ لەو فۆتۆگرافەرانە و لە هەمان کاتیشا باسێکی ئەو پێشبڕکێیە بکەین کە کونسوڵی ئەمەریکا پێشانگایەکی کردۆتەوە پێشبڕکێی هەمەجۆرەی کەلتوری بپارێزە کە 1100 وێنە تیایا بەشدار بووە و چەندین فۆتۆگرافەریش تیایا بەشدار بووە ئەمە باسێکمانە و باسێکیش لەوە بکەین ئەزموونی ئەم کەسە تا چەند توانیوێتی کار بکا لەسەر سروشتە جوانەکەی کوردستان و و یەکێکیش تریش لەو بابەتانەی ئایا ئێستا فۆتۆگرافەران کۆمەڵێک گرتە ڤیدیۆیی تۆمار ئەکەن بزانین ئەمە چۆن هەوڵدانێکە بۆی کە زیاتر گرنگی بە کارەکەیان بێن ئێمەش ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز کاک ئەمیر حەسەنمان کرد وەکو فۆتۆگرافەرێک کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاک ئەمیر زۆر بەخێر بێ بەیانی باش بەیانی باش بێت زۆر زۆر بەخێر بەخێر بێت. بەیانی ئێوە باش زۆر سپاس سپاس بۆ زۆر تۆ سپاس. سەرەتا با لە ئەزموونەوە دەست پێ بکەین ئەزموونی بەڕێزتان بۆ کەی ئەگەڕێتەوە کەی دەستت کرد بۆی کە وەکو فۆتۆگرافەرێک کار بکەیت؟ سەرەتا دەستخۆشی بۆ کەناڵی ئاسمانی کوردسات بۆ ئەو میوانداریە. دیارە من لە ساڵی 2003 وە کاری هونەری دەکەم کە خۆم دامەزرێنەری تیپی شانۆی حاجیاوام. لە 2003 من ئارەزووی بواری هونەرم هەیە، بەڵام بە دیاریکراوی لە ساڵی 2013 وە من کاری فۆتۆگرافی دەکەم و بەشداری چەندان پیشەنگام کردووە و دەوراتی فۆتۆگرافیم بینیوە، پیشەنگای هاوبەش و تایبەتی خۆم کردووەتەوە بۆ و وێنەکانیشم لە فیستیڤاڵە نێودەوڵەتیەکان و ناوخۆیەکان بەشداری پێکردووە. زۆر باشە. چۆن کاری فۆتۆگرافیت هەڵبژارد؟ سەرەتا لە چیەوە حەزت لەم کارە کردووە؟ دیارە من وەکو پێشتر باسم کرد من هەر لە زووە حەزم لە کاری هونەری هەبوو، بەڵام لەگەڵ ئەوەشدا ساڵی 2003 ئەو کامێرانەی کە هەبوون بە فلیم ئێستا نزیکەی 200 فلیمێکم هەیە ئەو کاتەی یانی هەر لە منداڵی و ئارەزووی ئەوم بووە بتوانم کاری هونەری بکەم دواتر بڵێن شانۆ بوو دواتر هاتمە ناو بواری فۆتۆگرافی کە حەز و خولیای من بووە و بەردەوام کامێراش یانی وەکو دەڵێی دوانەیەکی لێکدانەبڕاوین و شوێنە کامێرەکەت لەگەڵە. بەڵێ بەڵێ بەردەوام یانی دوانێکی لێکدانەبڕاوین و ئارەزوویشی خۆمە یانی باوەڕکە ڕەنگە بتوانم واز لە زۆر شت بێنم بەس ناتوانم واز لە کامێرەکەم بێنم یانی ئاوا حەزم لە ئیشی هونەریە. زۆر باشە پێم وایە لە ناوچەی باڵەکایەتیشەوە بەڕێزتان هاتوون و ئەوێش سروشتێکی جوانی هەیە و چەندین شوێنی گەشتیاری تیایە ئەو ناوچانە تا چەند کارت لەسەر ئەو کردووە سروشتی کوردستان جارێکی تر لە چاوی کامێرەکەی تۆ بە جوانترین شێوە پیشانی بەیت. من لە باڵەکاتیەوە نەهاتووم من لە ڕا لە حاجیاوە هاتووم حاجیاوە هاتووی. بەڵام فۆتۆگرافەر سنووری دیار نییە ئێمە هەر شوێنێک جوان بێ یاخود هەر شوێنێک سەرنجی ئێمە ڕابکێشێ ئێمە دەچین دیارە چەند ساڵێکە تەقریبەن بە دیاریکراوی دوو سێ ساڵێک دەبێت فۆتۆگرافەران پێیان بردووە بە زۆر ناوچە گەشتیاری و شوێنە کلتوریەکان کە توانیویان لە ڕێگەی زوومی کامێراکانیانەوە ئەو دیمەنە جوانانە پیشان بدەن گەر خۆتان متابعەی سۆشیال میدیا بکەن زۆری شتەکانت لەو ناوچانەوە بەڵێ بەڵێ کە متابعە بکەن کۆمەڵێک فۆتۆگرافەر دەستیان پێکردووە یەکێک لەوانە خۆشم یانی لەگەڵ ئەوان بۆ نمونە ئێمە گروپیشمان هەیە ئێمە وەکو گروپات بڵێین سەردانی هەر شوێنێک دەکەین ئێمە زیاتر لە 20 فۆتۆگرافەرێک کەمتر زیاتر دەڕۆین بۆ ئەو شوێنانە سەردانی هەر شوێنێکمان کردووە توانیومانە لە ڕێی زوومی کامێراکانمانەوە سروشتی جوانی ئەو مەنتیقە پیشان بدەین بە نمونە ئێمە لە بڵێنی خۆم لە دەڤەری ڕاپەڕینم بڵێن پشدەر و بیتوێن کە خاوەنی دەیان شوێنی گەشتیاری و سەرنجڕاکێشێ بە نمونە ئێستا مۆسیمی نەورەسەکانەیە کە یەکێکە لە دیمەنە جوانەکانی کوردستان کە گەشت یانی گەشتیارێکی زۆر دەیەوێت بێت بەڵام بە حوکمی ئەوەی قەدەغەی ڕاوەماسیە و برانی پۆلیسی دارستان ڕێگە بۆ نادەن تەنیا ڕێگە بە ڕێگانکارەکان دەن یان بۆ نمونە زۆر شوێنی کە بە نمونە ئێمە گەشتمان کردووە بۆ مەنتیقەی براری هەڵگور کە یەکێکە لە شوێنە گەشتیاری و سەرنجڕاکێشەکان کە پڕێتی لە ڕەوەند لە ڕەوەندی بڵێن ڕەوەندەکان ئەو مەڕدارانە دەچن بۆیە بەڕاستی دیمەنێکی زۆر سەرنجڕاکێشی هەیە هەم بۆ فۆتۆ هەم بۆ ڤیدۆ. زۆر باشە ئەوە ناوبەناو لەگەڵ قسەکانی ئێمەشا فۆتۆکانی بەڕێزتان بینەرانی ئازیز و ئێمەش ئەیبینین ئەمەوێ پرسیاری ئەوە لە تۆ بکەم کاک ئەمیر چ کاتێک جوانترین کاتە بۆ ئەوی کە فۆتۆیەکی جوانی تیا دەرچێ یاخود فۆتۆیەکی جوانی تیا بگری؟ وەڵاهی بەڕای من یانی کات دیاریکراو نییە تۆ زۆر جار هەیە ڕێ بە ڕێڕەوی فۆتۆیەک دەگری من بە نمونە من لە 2016 وە دەچم سەردانی نەورەسەکان دەکەم یعنی لە 2016 وە سەردانی نەورەسەکان دەکەم. یانی ئاخی یانی ئەم ساڵی زیاتر لە پێنج جار چووم یانی ئەم ساڵ توانیومە بگەمە کۆمەڵێک وێنەی زۆر تایبەت و جوان یانی کات دیاری کراو نییە زۆر جار هەیە هەڵکەوتەی بڵێین بۆت هەڵدەکەوێت تۆ فۆتۆیەکی جوان دەگری بە نمونە ڕەنگە بڵێین وەرزی بەهار وەرزێکی جوان بێ بە یان وەرزی پایز بەڵام جوانترین فۆتۆ بەمانەی ئەوە نا تۆ کات دیاری کرابێ کات دیاری کراو نییە بۆ فۆتۆ ڕەنگە تۆ لە ناخۆشترین شوێن جوانترین فۆتۆ بەردەستە بکەیت بە نمونە سەردەمی کۆرۆنا زۆر کەس هەبوو هەندێک فۆتۆی تایبەتی دەگرت دەبوو بە چۆن دەڵێی قسە و باسی social media ینی کاریگەری زۆر دەبوو بە نمونە خۆم فۆتۆیەکم گرتی منداڵێک بوو ئاوی دەفرۆشت منداڵەکە زۆر جوان بوو ینی چاوەکانی زۆر چەند ڕاکێش بوو لە مەدانی حاجیەوە بەڵێ. یانی خۆم بۆ شت کڕین چووبووم بەڵام یانی فرسەتم لێ نە وێنەم گرت دوای دەنگدانەوەی زۆری هەبوو ئەو منداڵە چوو بۆ قوتابخانەیەکی ئەهلی کۆمەڵێک کەس بە دەمی هاتن یانی ئەوانە وەکو بڵێی کات دیاری کراو نیە بەڵام دەکرێ تۆ یانی فرسەت بێنی بۆ نمونە بتوانی کۆمەڵێ ئیشی جوان باشە بکەی. قەت هەبووە بە تایبەت بۆ نمونە بڕۆی بۆ شوێنێک بۆی فۆتۆیەک بگری هەر لەسەر نەورەسەکان بۆ نمونە باسێک بکەین لە کاتێکا ویستوتە وێنەی نەورەسێک بڕی نەورەسەکە بۆ نمونە زۆر بە جوانی لە شوێنێکی زۆر جوانا بووە بەڵام دواتر کە سەیری وێنەکەت کردبێتەوە بە دڵی خۆت نەبووبێت بڵێی ئاخ ئەوەم چۆن لە کیس چوو وەڵاهی شتی وا ڕووی یاوە؟ بێگومان بۆ نمونە ئەمساڵ پێنج جار ڕۆیشتووم باش. بەڵام جاری ئاخیرەی لە هەموویان جواتر بوو بە نمونە ئێمە زۆر زۆر گوێمان لێ بوو دەڵێ فۆتۆگرافەر 700 جار هینی کردووە و تا وێنەیەکی گرتووە بە نمونە ئێمە تامەزرۆ بووم بۆ نمونە نەورەسێک ماسی پێ بێت بە نمونە خۆم ئەو وێنەیەم گرتووە یان بۆ نمونە چەند وێنەیەکی تایبەت کە ئەم ئەم شەو لە social media بڵاوم کردەوە دەنگدانێکی زۆری هەبوو زۆر خەڵک دەیگوت کوێ تورکیا یانی ئەو شتانە چواتین وێنەکانی من جیاواز بوو لە ئەوەکان هەوڵم دابوو لە چەند گۆشەیەکی جیاوازەوە وێنەکە بگرم و کۆمەڵێک وێنەشم بۆ ئێوە ناردوو نازانم ئەگەر زۆر وێنەکان باشە لە لە سەرنجمان بۆ کۆمەڵێ وێنە و یەکێ لە وێنەکان بۆنەیەکی ئایینی بوو کە ساڵانە لە بەڵێ بەڵێ لە ناوچەیەکی مەراسیمی ڕۆژهەڵاتی پیری کوردستان شالیار پیری بەڵێ. شالیار بوو تا چەند فۆتۆگرافەر ئەتوانێ لەو بۆنانەیا کۆمەڵێک لەو وێنانە هەم وەکو ئەرشیف هەم وەکو بەڵێ. جوانکاریش بتوانێ وێنەیان بگرێ؟ دیارە ئێمە خۆشبەختانە وەکو گروپی فۆتۆگرافەرانی گەڵا کە ئێمە گروپی فۆتۆگرافەرانی گەڵامان لە ساڵی 2018 دامەمەزراندو ئێمە توانیومانە بۆ ماوەی دوو ساڵ سەردانی بڵێین هەورامانی تەخت بکەین هەم وەکو گروپ ستافێکی زۆر ڕۆیشتوین هەوڵمان داوە دیکۆمێنتی ئەم بۆنیە بکەین ئەم کە ساڵانە دەکرێت مەراسیمێکی زۆر جوانە بۆ نمونە کۆمەڵێک فۆتۆگرافەری زۆر لە تەواوی دنیا سەردانی ئەم شوێنە دەکەن کە پڕێتی لە وێنەی جوان پۆترێتی جوان بەڕاستی ماڵی ئەوەیە کە تۆ بتوانی ئیشی خۆتی تێدا بکەی. بەڕاستی وێنەکان فۆتۆکان کە ئێستا ئەیبینین یەک لە بەڵێ یەک جوانترن دەستت بەڵێ خۆش بەڵێ. بێت بەهیوای بەردەوامیت ئەمەوێ پرسیاری ئەوە بکەم کاک ئەمیر بەتەنها تۆ هەر فۆتۆ ئەگری یاخود زۆر کات کار لەسەر تۆمارکردنی پارچە ڤیدیۆش دەکەی ئەمەیان. دیارە بڵێ من پێشتر زیاتر فۆتۆم دەگرت بەڵام ئێستا چەند ساڵێکە ڤیدۆش یانی بۆ نمونە بە فرسەتی دەزانم دەبینیم یانی بۆ تۆ بە نمونە ئێمە سەردانی ڕەوەندەکانمان کردووە شەوێک ماوینەوە بە نمونە بێری کردنە دروستکردنی پەنیر و لۆرک و ئەو شتانەیە یان کۆمەڵە شت هەیە بەڕاستی گوناحە تۆ بتوانی ئەو دیمەنە جوانە لیس خۆ دێ بۆیە من لەگەڵ فۆتۆشدا هەوڵم داوە ڤیدۆش بکەم. زۆر باشە زۆر کات باسی ئەوە کەین هەندێ فۆتۆگرافەر چاوێکی جوانی هەیە ڕویایەکی جوانی هەیە بەڵام وەکو کامێرەکەی کوالێتیکی باشی نییە ناتوانێ ئەوەی کە خۆی مەبەستیەتی بەدەستی بێنێ تا چۆن تۆ کار لەسەر ئەوکەی کە کامێرەیەکی باشت پێ بێ کوالێتیکی باشی هەبێ وە زۆر جاریش گرتنی وێنەکە لە چ زاویەیەکەوە بۆی کە بە جوانترین شێوە دەربکەوێت تا چەند کار لەسەر ئەمە ئەکەیتەوە؟ وەڵاهی بێگومان کامێرە گرینگە بۆ ئەمڕۆ منە بتوان کامێرەکەی خۆش هێناوە. ئا بەڵێ بەڵێ گلەیی کامێرە بێ ڕەسمیشی بە نمونە ئەو نەگرتین ئەو کاک فۆتۆیە ئەمیر. دەڵێم کە ینی بەڕاستی زۆر پێم جوان بوو گەر بەڵێ. ئا بێگومان کامێرە زۆر گرینگە کامێرە گرینگە ینی بۆی quality وێنەکە بە نمونە تۆ زۆر جار خەڵک دەبینی دەڵێ من وێنەکەم بە مۆبایلێک گرتووە زۆر جوانە بەڵام کە تۆ کاتێ بتەوێ ئەو فۆتۆیە گەورە بکەی ئەو دیقەی نییە بۆیە کەواتە لێرەدا کامێرە دەردەکەوێت بۆ ئەوە بەڵام دەتوانی بە مۆبایلیش ئیشی خۆت بکەی بە نمونە لەو پێشبڕکێی کونسوڵی ئەمریکا بۆ نمونە هەم بۆ بەشی کامێرە هەم بۆ بەشی مۆبایلیش کرابووە زۆر باشە. خەڵک هەبوو بە مۆبایل و وێنەکانیشی زۆر جوان بوون. زۆر باشە ئەم وێنەی کە ئێستا لەسەر شاشەیە بەڵێ. پێم بڵێ چەنێک چاوەڕێت کردووە تاکو ئەم وێنەیەت گرتووە یاخود چەند فۆتۆی ترت گرتووە تا دواتر ئەمەیانە بەدڵ بوو؟ وەڵاهی بۆ نموونە ئەوە لە گەشتی کۆتاییدا بوو کە ڕۆیشتین ئەمن پێشتر چووم وێنەی عامم زۆر گرتووە وێنەی تاک و کۆمەڵێک ئەو وێنانەی کە وەکوو شتێکی ئاسایی بەڵام بە دوای شتی تایبەتدا دەگەڕام بە نموونە هەندێکیان جیاوازن سەریان ڕەشە یان. نەوعێکە ئەوەش بە بەرچاوم کەوت لە ئاسمان لە ناو ئاوەکە لە هەمووی فۆتۆم گرتووە بەڵێ. دەسەکانت خۆش بێ بۆ نمونە زۆر کات باسی شۆ بکەین چاوی فۆتۆگرافەر جیاوازترە بەڵێ بێگومان. لەوانەیە ئەوەی کە تۆ وێنەیەکی پێ بگریت بۆ نمونە من ئەگەر لێرەوە وێنەیەکی لانە بگرم بۆ کامێرەی تۆ زۆر جیاواز بێ وەک لەوەی کە تۆ وێنەیەکی بگریت بێگومان. ئێستا لەم ستۆدیۆی ئێمە ئینارە و ڕووناکی تەواوە ئەگەر بتەوێ من بمەوێ ڕەسمێ بگرم ئەم بخەیتە چ زاویەک و ڕەسمێکم چ بگری کە شوێنێک جوان. جوانترینە؟ وەڵاهی خۆی گۆشەکان یانی ئاڕاستەی ڕووناکی گرینگە بە نموونە بزانی ڕووناکیەکە بۆ کوێیە نابێ بۆ نموونە لایەکت تاریک بێ ئەم و لایەک شوێنەی من و سەرکۆ باشە بۆ جوانە یانی زۆر بۆ جوانە. فۆتۆیەکمان ناگری. بەسەرچاو. با خۆمان حازر کەین. باش. ئەڵێ بۆ ڕەسم بەستەوە. باش تا بۆ نمونە فۆتۆیەک جوانی بەدڵە بێ زۆر دواتر دەستوانەکەێتەوە نێ فۆتۆ بێگومان دەی زۆر باشە کاگاری بە کاگاری دەنێرینەوە جامە زۆر خۆم باش ناگرم ئەمەوێ بیبینم ئەتوانم بیبینمەوە ئاسایە جا کامێرەی ئێستا ئەوەی هەر خۆشە خۆشە کاک ئەمیر فرەنگی ڕاستە خۆ توانی سەیری فەرموو دایش فۆتۆکەت کەیتەوە بەڵام لە ڕابردووە بوایە بوشتایەتەوە فیلمەکە و ئینجا دواتر بوبینیایەتەوە کە ئەو ڕەسمە چۆن دەرچوو. بەڵێ عەفو. زۆر عەفو باشە. پرسیارەکە زۆر باش دووبارە بکەوە. ئەڵێم کامێرەی هاوکارانم کاکە ژیار ئەگەر بتوانێ. زۆر باشە. جوانە ژیار. کاک ئەمیر باسم لەوە کرد وتم کامێرەی ئێستا بەڵێ. ئەوەی خۆشە ئەو وێنەگرەکەشمان ڕاستەوخۆ توانی بەدڵێتی سەیری دەست خۆش. فۆتۆکەت کەیتەوە بەڵێ. بەڵام لە ڕابردووە کامێرە هێندە پێشکەوتوو نەبووە بوایە فیلمەکەت پشتایەتەوە بەڵێ. ئینجا دواتر بوزانیایە چۆن ئەو فۆتۆیە جای زۆر جوانە بەرنامەکە با دەستەکانت دایبنێین. ئاخر زۆر جوانە. شتێکە دەست خۆش. دەست خۆش باوەڕکە من شتێک دەڵێم زۆر جارێ لەگەڵ برادەرانیش باسی ئەوە دەکەم یانی ئەو تەکنەلۆژیا یانی چێژی وێنەی نەهێشتەوە. بۆ؟ بە نمونە ئێمە هەموومان کاتی خۆی ئەلبوممان هەبوو ڕاست. ئێستا ئێمە هەرگیز گرنگی بە ئەلبوم نادەین بە نمونە هەر وێنە دەگرین و ناو مۆبایلەکەیە زۆر جارێ مۆبایلەکەمان خراپە یا کەوتووە ناو ئاو یان شکاوە کەواتە هەموو ئەرشیفەکەمان ڕۆی زۆر ڕاست. ڕاست. یانی ئەوە زۆر ئینە بەڵام جاران زۆر خۆش بوو تۆ فۆتۆیەکت دەشۆرە سەر کە سەیری ئەرشیفەکان دەکەی یاخود سەیری ئەلبومەکەی خۆت دەکەی یانی وێنەیەکی کۆنی شکاوی خۆتی منداڵی زۆر زۆر لالا بەنرخە لەو وێنەی ئێستا کە لە ستۆدیۆ دەیگری و بە فۆتۆشۆپ و کۆمەڵێک. باشە ئەی تۆ ئێستا گرنگی هەر بە وایە کە بۆ نمە فۆتۆکان ئەو فۆتۆی کە زۆر تایبەت بێ لات بیشۆیت و بیخەیتە ئەلبومەوە؟ بەڵێ بۆ نمونە ئێستا من یانی هەندێک شتی ئاسایی نا بەڵام بۆ هەندێک بابەت هەیە کە لام گرنگە من تقریبا زیاتر لە حەوت هاردم هەیە یانی بۆ نمونە ئەو بابەتانی کە زۆر بەلامەوە گرنگە توانیومانە بیخەمە چەند هاردێکەوە بۆی ئەگەر ئەوەشم ڕۆیت ئەوکانی کە بێنێتەوە یانی باوەڕ ئێستا خەمە بۆ نمونە دەت هیچ زەمانەتێک نییە لەو لەسەر ئەو هاردانە. باشە قەت توشی ئەمە بووی فۆتۆکانت بەڵێ بەڵێ بخستایتەوە؟ ئەرەوەڵا کۆمپیوتەرەکەم سوتا نزیکەی 500 گێگام ڕۆی. ئەوە بەداخەوە یانی. وەڵای نەریتێکی زۆر جوانت باس کرد بۆ ئەوەی کە ئەلبوم هەبوو لە ماڵانا سەر زۆربەی ماڵ مای بوو یانی هەر دوای نانخواردن ئەگەر جا کوڕ و کچەکە تازە داوای ئەلبومەکەت زەواجیان دەکرد. کردبێ یەکسەر ئەلبومەکەیان نەیەنا ئیتر جا سێری ئێستا ئەوە هەمووی گۆڕاوە تەکرد. داوای password ی WiFi یەکە ئەکەی ڕێک بەداخەوە. باوەڕتان پرسیاریەوە. بێ باوەڕتان بە یەک شتی واقعی کە لە ژیانی خۆماندا ڕوویداوە خزمێکمان ژنی هێناوە لە سلێمانی بەڵێ. تقریبا بە میوانی چوون بۆ مەنتیقەی گوندێک بەڵێ. طبعا لای ئێمە کاتی خۆی وابوو ها ئەلبومیان دەهێنا گۆڕێ و سەیری ها ئەلبومەکەی و سەیرکە بەڵێ. ڕسم ینی ڕسمیان ئەدا بە دیاری و لە پشتەوە ئەینووسی یانی پێی سەیر بوو گوتی چۆن یانی ئەو نەریتە کۆنە هەر ماوە ئەنی ئەوە شتێکی جوانە بۆ نمونە تۆ ڕاستە. ئەلبومیان دەهێنا شەوانە سەیریان دەکرد تۆ وێنەیەکی خۆت پێشکەش دەکرد من من ئێستاش چەند وێنەم هەیە خزم و کەس و کارم. جا ئێستا بە حوکمێک کە زۆر ئەم تەکنەلۆژیایە بەرەو پێشەوە چووە ڕەنگە هاوسەر هەبێ ئەگەرچی خاوەنی چەندەها فۆتۆ بن بەڵام تا ئێستا فۆتۆیەکی خۆیان نەشتبێتەوە تەنانەت لە ماڵەکەی خۆشیانا دایان نابێ یانی بەداخەوە. کەس هەبووە فۆتۆکانی دڕاندووە گوتێتی وەڵا ئەو کۆرن کەڵک نایەن سەیری کە یانی بەڕاستی خۆی فۆتۆ وا هەتا کۆنتر بێ جوانترە لات وەکو یادەوەری و یانی باشە خۆشت دەوێ. کاک ئەمیر با بەسی یەکێی تر لەو خاڵانە کەی کە فۆتۆگرافەر تا چەند ئەمە پەیڕەوەکا بۆ نموونە ئێستا بە هۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە ئەو فۆتۆی کە ئێمە من و لانە ڕەسمی ئێمە و فۆتۆی ئێمەو گرت تا چەند گرنگە ئەو فۆتۆی خۆی بێت نەچی جارێکی تر دەستکاری کرێتەوە فلتەری لێ بدرێت چاپ بکرێت بۆ بۆ پێش تەنانەت لە پێشانگاکانیشا تا چەند کار لەسەر ئەمە کراوە کە دەستکاری نەکرێ وێنەکە وەکو خۆی پیشان بەی. بێگومان لە پێشەنگاکان تۆ کە فۆتۆیەک دەنێری یەکسەری دەڵێ خامەکەم بۆ بنێرە ئەنی خەڵک هەیە دەنی دەستکاری فۆتۆ دەکا مانگ و ئەستێرە و ڕۆژ و یعنی بۆ نمونە کەسێک وێنەی خۆی دەگرێ باوەڕکە نایناسی ئەوەندە فۆتۆشۆپ و فلتەرات و شتی لێدراوە کابرا لەوانەیە خۆی نەناسێتەوە. ئەڵێی کێشاوتە. بەڵێ بەڵێ ڕاست. یعنی خۆی ئەوە غەڵەتە ئینسان دەبێ خۆی فۆتۆ یعنی چی یعنی خۆتی کەواتە دەبێ خۆت. پیشان زۆر بدەین کاتە نەک لە ڕووی دەروونیشەوە تەنانەت کەسەکان تێکەیە کاک ئەمیر تۆ بینی ئێستا ئەم فلتەرە جۆراو جۆرانی کە هەیە بۆی کە تۆ وێنەیەکی خۆتی پێ بگری بینی ئەو فلتەرە زۆر جیاوازتر بەڵێ منە زۆر زۆر لە تۆ بەڕاستی جۆمان تر لێ وات دەبێت لێ دەڵێ بوو بەشی خۆت ڕازینی بەڕاستی. ئا بەرمونە زۆر ڕەنگە لەوانەیە فلتەرە زیاتر لە ڕووی بڵێین خانمان زیاتر ئەو شتانە بەکار بێنن ها بڵێین بۆ مەسەلەی social media و سناپ چات و ئەوانە بەڵام ئێمەی photographer بەس ئێستا بۆ نمونە بوک و زاواش هەیە دەڵێ کاکە دەبێ باش. نابێ دەبێ زۆر جوان بێ و background بگۆڕی و دەم و چاو یانی کۆمەڵێک فلتەرات خەڵک هەیە فلتەرات بە هەزار دۆلار دەکڕێ. باشە بەڵام جگە لە فلتەر ڕەنگە زۆر کات شێوازی وەستانی کەسەکان ئەو زەردەخەنەی کە کەسەکان بۆ نمونە ئەیخەنە سەر بێگومان. لێوانیان ڕەنگە ئەوەش وا بکات فۆتۆکە جوانتر بکا بێگومان. تۆ وەکو فۆتۆگرافەرێک تا چەند ڕێنمایی کەسەکان ئەکەی لە کاتی فۆتۆ گرتنا پێیان ئەڵێی بەم شێوازە بۆستە بێگومان وا وەڵا من بکە. زۆر زۆر حەزم لێیە کە کابرا مۆن بێ هەر تاقەتم نیە وێنەیەکی بگرم زۆر جوانە تۆ هەر وێنەیەکی خۆت تاقیکەوە وێنەیەک بە مۆن و مرچی بگرە وێنەیەک بە زەردەخەنەوە بگرە هەر لە ڕووی دەروونیەوە کاتی خۆت سەیری دەکەیەوە چەند مورتاحتری. باشە کەواتە تۆ پێشنیار بۆ کەسەکان ئەکەی کە بەڵێ بەڵێ بەڵێ. دە کەواتە پێشنیار بۆ من و سەرکۆش بکە ئێستا لێرەیا هەڵەستین فۆتۆیەکمان بگرە چۆن بۆستین باش. سەرکۆرە. ئەش ڕێ پێ بکەنین. ئاخر. بەستن تۆ زۆر لاتر زۆر لاتر من باش باشە وەستاوم. وەرە لاتر یەکەمیان مەبەستم بۆ ئەو ئاوەی پشتەوەتان وەکو background ێک جوانە باشە یانی لە نێوانی هەردووکتاندا هەبێت هاوسەنگییەکیش هەیە. هاوسەنگییەک لە بەینتاندا هەبێ بەڵێ. سەیری من بکەن زەردەخەنەتان هەبێ باشە جا زۆر کات پەلە ماکە پەلە ماکە پێ بکەنە کاکە پێ بکەنە. جا زۆر کات کاک ئەمیر هەندێک کەس هەیە ئەڵێ من بۆ نمونە بەلای ڕاستا فۆتۆجینم یان بەلای چەپا فۆتۆجینم ئەمەیان چۆنە؟ نا هەیە بە نمونە هەندێک کەس هەیە هەندێک حەزەکەی با دانەنیشین وەرە ناوەڕاستمان زۆر دانیشتی وانە خۆمان حەزمان لە گەڕانە هەندێک کەس هەیە دەڵێ ئەنی ئەو لایم جواتر دەرەچێت ڕاستە یان ئەو لای تۆزە ڕۆیشتووە یان ئەو لای شتێکی لێ هاتووە دەڵێ حەز دەکەم فۆتۆم بگرە ئەم لام دەرچێ یان ئەو لام دەرچێ ئەو ئاساییە. بۆ زۆر کەس ئەڵێ کە ئەو کاتانەی کۆمەڵێ فۆتۆم هەیە کە ئاگام لە خۆم نیە لە هەمووی جوانترە وانەی کە خۆم بێگومان. بۆ ئامادە کە کردوون. خۆی بۆ حەزە. بە نمونە من زۆر حەزم لە فۆتۆی پۆترێتە ئی کە وێنەی بە ساڵاچۆن دەگرم حەز دەکەم ئاگای لە من نەبێت. ڕاستە. چواری خۆت تاقیکەوە کە فۆتۆی کە حازر هەتا ڤیدۆش کە دیقەت بدەی بۆ نمونە دوو کەس قسە دەکەن معامەلە دەکەن یانی زۆر جوانتر لەوەی کاکە بێزەحمەت ئادەی بوەستن کە دەڵێ ئادەی بوەستن هەر نازە ئەدەڵێ چۆن ڕاوەستم ئاخر. ڕاستە. بەڵام بۆ کە ئاگای لێ نەبێ تۆ جوانتری فۆتۆ دەگری بە دڵی خۆت. بێگومان زۆر ڕاستە. باشە جا کاک ئەمیر وەکو باسمان کرد تۆ بە تەنها کار لە فۆتۆیان ناکەی نازانم بێگومان ڤیدیۆکە چەند نازانم سەر شاشە. ڤیدیۆیەکیشت هەیە بەڵێ. ئێستا یەتە سەر شاشە لەگەڵ بینەرانان با پێکەوە بەڵێ. بینەری ئەو ڤیدیۆیانە بین کە کاکە ئەمیر تۆماری کردوون. زۆر زۆر باشە باش. ئەمەوێ قسە لەسەر ڤیدیۆکانیش بکەین کاک ئەمیر ئەمە ڤیدیۆی کوێیە جا هەستەکەم زۆر حەزیشت لە نەورەسە وایە؟ بەڵێ وەڵا ئەم ساڵ فۆتۆکانت زۆرینەی نەورەسە ئەم و ساڵ ئەم شوێنە ڤیدیۆکانیش. کوێیە ئەم ناوچەیە؟ ئەوە دەربەندی ڕانیە. بەڵێ. باشە. گردی دگورکان بەڕاستی بەهەشتی نەورەسەکانە یەکێکە لەو شوێنانەی کە بەڕاستی ئەم دیمەنێکی زۆر ساڵە؟ جوان بەڵێ بەڵێ ئەم ساڵە زات لە پێش دەرچووم من هەر لێرەوە زۆر زۆر سپاسی لایەنی پۆلیسی دارستان دەکەم کاک بێستوون کاک مقەدەم مستەفا بەڕاستی زۆر زۆر هاوکاری من هەوە هاوکاری تەواوی ڕێگانکارەکان بوو بۆی بتوانین جوانی ئەو دیمەنە پیشان بدەین بەڵام زۆرێک لە هاوڵاتیان ئەسڵەن گرنگی بەو شوێنە نادەن، زۆر زۆر چوون هێلکە و بێچوەکانیان بەداخەوە. بەداخەوە بەڕاستی یەکێکە لە لەو شوێنە سەرنجڕاکێشانەی کە دەکرێت دەستەی گەشت و گوزار هەوڵ بدات ئەم ناوچەیە وەکو شوێنێکی گەشتیاری بناسێنێت و ئیدارەی ڕاپەڕین هەوڵ بدا ئەو باشە شوێنە. تۆ وەکو فۆتۆگرافەرێ بەڵێ. تا چەند لەگەڵ ئەوای وەکو فۆتۆگرافەرێ چەند ئەتەوێت لە چاوی کامێرەکەتەوە جوانی ئەو شوێنە و سروشتی ئەو شوێنە پیشان بەی ئەوەنەش ژینگە دۆست بی ئەوەش بێگومان پیشانی خەڵک بێگومان بەی کە بێگومان ئێمە سروشتێکی وامان هەیە بێگومان باڵندەکانمان پێویستیان بە بێگومان پارێزراوی هەیە و بێگومان و ئەمە ناوەندێکی گەشتیاریە بەڵێ. بۆمان کە سوودی لێ ببینین. وەکو ناوەندی گەشتیاری نییە ئەوە بۆ نەک نمونە خەڵکان سەردانی کا ئەمە شوێنێکە کە ئەتوانین ئێمە لە دووریشەوە بێ نا چێژی لێ ببینین نا دواتر. ئەوە توانیم نا پەیامەکەت ئا. نا بگەیەنن بەڵێ بە بەڵێ ئەوە ناوەندی گەشتیاری نییە چواتی ئەوە ئەوانە کۆچەرین. بەڵێ. بۆ نمونە ساڵی 2019 کاتێ ئاو زۆر بوو شوێنەکە نەما هەر ژێر ئاو کەوتن هاتن بۆ پشت ناحیەی حاجیاوە یانی بۆ لەو دەشتایە بوون یانی هیچ شوێنێکیان نەما. باشە. بەڵام ئەوساڵ بە حوکمی ئەوەی ئاوەکە کەم بوو گردەکە دەرکەوت باش. دەیکەن بە یانی ئەوان چەند مانگێک دەمێننەوە ئێستا ڕەنگە هەر 15 ڕۆژی کە بمێننەوە باشە لەوێ ئەمە دەڕۆن. هەر ئەو ڕۆژەیە کە ڤیدیۆکانی ترت تیا تۆمار کردووە کەواتە ڕەنگە بە. تا درەنگانێک مابێتیتەوە لەو شوێنە. بەڵێ ئەم ڕۆژە لەگەڵ کاک بێستون هەتا دوای مەلاوانگدان ماینەوە. باشە. زۆر بەڵێ. باشە تا چەند بۆ نموونە ڕێژەی ئەم باڵندانە بە شێوەیەکی باش لەویایە زیادی کردووە چونکە وەک ئەڵێن ساڵی پار هەندێکیان کۆچیان کردووە ئەو ناوچەیە لەوانەیە بەرەو چوڵ بوون بێت یاخود. نا نا بەرەو بەرەو چۆڵ بوون نیە یانی بۆ لەبەرەی ڕێژەی ئاو زیای کردبوو ئەو گردەیان لەوانەیە لە ڕێژەی ئاوە زیاتر بووبێت. نا نا ئەوە بەرەو چۆن دەڵێی لەناو ناچن ئەوانە زۆرن بۆ هەر یەکەی چەند هێلکەیەک دەکات بەڵێ. یانی ڕێژەیەکی زۆرە بەڵام مردن و هەندێک خەڵک هەیە زۆر بێ ویژدانە پێی لە هێلکەکان ناوە ڕاستە. هەمووی باش. پان کردووە یانی گرنگی بەوە نادا بەڕاستی دەکرێ یانی ئەو هاوڵاتیانە یاخود ئەو ڕاگەیاندکارانەی سەردانی ئەو شوێنە دەکەن ئەم شوێنەش گرنگی پێ زۆر بدەن. خۆشە کاک ئەمیر ئەمە گۆمی کوێیە؟ فێڵاو گۆمی فێڵاو. گۆمی فێڵاو زۆر خۆشە بەڵێ. بەڕاستی باشە ئەمەشیانت هەر بە ڤیدیۆ تۆمار کردووە بەڵێ. یەکێکە لە دیمەنە زۆر جوان و زۆر سەرنجڕاکێشەکان پێت خۆشە زیاتر کار لە فۆتۆیا بکەی واتە فۆتۆگرافەرێک بی ئەگەر یاخود. دیقەت بدەی ئەو فۆتۆی ئەو فۆتۆیە ها یانی بەڕاستی خەڵک گرنگی بە ژینگە پارێزی نادا بەڵێ. باوەڕکە ئەو شوێنان هەموو هەر هەموو پیس کردووە. کەواتە تۆ ئەتەوێت لە ڕێگای ڤیدیۆ و فۆتۆکانتەوە بەڵێ بەڵێ. پەیامێکی ژینگەییش بگەیەنی بە بەڵێ بەڵێ هاوڵاتیان. بەڵێ. زۆر دیارە ئەو باش. ئەوە مەراسیمی پیری شالیارە ئەوانە هەر وەکو شتێک بەڵێ. گرتم من یانی بەڕاستی وازم کەناڵی کورسات کاک نەجیب تاهیر ئەوانە بەڵێ لەوێ بەڵێ. بوون ئەو ساڵە ئیشێکی زۆر جوانی کرد کورسات بەڕاستی یەکێک بوو لەو ئیشە جوانانەی خۆم متابعەی ئەو بەرنامە دەکەم شتێکی زۆر جوان بوو. جا تا چەند گرنگی بەو بابەتانەی کە تایبەتە بە کلتور و داب و نەریتی ئێمە هەوڵبەی ڕەنگدانەوەی هەبێ لە ڤیدیۆکانتا لە فۆتۆکانتا حەزەکەی وەڵامی ئەم پرسیارەم بەرەو دانیشە فەرموو. زۆر باشە دیارە دەمەوێ باسی ئەوە بکەم مەسەلەی کلتور. بەڵێ. خۆم ساڵی 2014 ئەو فۆتۆی کە لە پێشبڕکێی کونسوڵی ئەمریکا ساڵی 2014 ئەو فۆتۆیەم چرکاندووە کە خەنەبەندانە نازم لە برادەران ئەگەر لە بەشی مونتێر بڵێن پیشانی بدەن خەنەبەندانە فیستیڤاڵی ساڵانەی گوڵان هەبوو بڵێ منتیقەیەکە منتیقەی گەشتیاری زۆر خۆشە فیستیڤاڵێکیان کرد کاتی خۆی چ کراوە ئەسپ سواری و کۆمەڵێ شت هەبوو من زۆر حەزم لێیە گرنگی بە کەلتور بدەم باوەڕکە بچمە هەر شوێنێک حەزم لێیە بۆ نمونە فۆتۆیەکی کلتوری هەر تێدا بێت. دەستت خۆش بێ کارێکی زۆر باشە. بە نمونە ئێستا ئەمە دەچین بۆ هەر شوێنێک ینی فۆتۆی کلتوری هەر تێ دەکەوێت بە نمونە تۆ دەبینی ئافرەتێک خەریکی بەڕدۆشینە بە نمونە خەریکی نانکردنە بە نمونە ئێمە لە دۆڵناران هەیە لای ئێمە مەڕدارن دەیگوت ڕۆژێک نا ڕۆژێک ئێمە نان دەکەین ڕۆژێک نا ڕۆژێک نان دەکەن دەڵێ سەرکە لەو لەو گوندەی کە ڕێگاکەش زۆر خراپە دەڵێ منانی کۆن ناخۆین ینی سیرکە ئەوەندە گرنگی بە ئەو شتانە دەدا نانکردن کە لەوانەیە خەڵکە بێسە بڵێ کورە جا کێ تاقەتی نانکردنی هەیە سیرکان ئەو کلتورە جوانە ئەو فۆتۆیشم ناربوو نازانم دابەزیوە زۆر باشە کاک ئەمیر باسی گروپەکەتانە کرد بەڵێ. ئەم گروپەی ئێوە بێگومان کۆمەڵی خانمیشتان لەگەڵە بەڵێ بەڵێ. خانمان تا چەند لە کاری فۆتۆیا دەستێکی باشیان هەیە ئەوانی چاوێکی جوانیان هەیە کە ڕاست. بتوانن کار بکەن بۆ ئیوە شان بە شانیەوە بتوانن پێشانگایەک بکەنەوە ئەمە وەکو دواین بەڵێ. پرسیارم. وەڵاهی خانمانیش بەشێکی گرینگن لە گروپەکەی ئێمە و دەستێکی زۆر باڵاشیان هەیە بەڵام باوەڕکە کلتور یانی زۆر جار هەیە خاتوونێک حەزی لێیە بەڵام ڕەنگە لەوانەیە کەلتورەکە ماڵەوە یان چواردەورەی ڕێگری بکە بەڵام بەعام ئەو ئەو خاتونانەی لەگەڵمە ئیش دەکەن هەمویان کەسی بەتوانان شارەزان ئەزمموی باوەڕکە ئەزمموی باشیان ئیشی زۆر جوانیان کردووە هیوای دەستخۆشی و سەرکەوتنیشیان زۆر باشە دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لامان دەستەکانت ئامادە خۆش بووی بێت هەر سوپاس لەسەر بۆ تۆ دەست خۆش. ئەزموونی فۆتۆگرافەری خۆ خۆشحاڵ لەسەر بووم. ئەو پێشبڕکێ و ڤیستیڤاڵانەی کە بەشداریت کردووە ئەگەر بتەوێت شتێک بڵێی لە کۆتاییا. وەڵاهی لە کۆتاییدا دەستان خۆش بێت دەمەوێت مەسەلەی ئەو ی کونسوڵی ئەمریکا کە لە کۆی 1100 فۆتۆ بەشداری کرد توانیم منیش وەکو باقی ئەو فۆتۆگرافەرانە فۆتۆ سێ فۆتۆم نارد وە هەر فۆتۆیەک فۆتۆی نەورۆز بوون یان شتی تر؟ نا هە فۆتۆی خانەبەندانێک بوو بۆ نمونە تۆ باشە. فۆتۆیەکت دەنارد دەبوو story هەبا بڵێین باسی دیارە من سێ story م نارد بەس ئەو story یە وەرگیرا خۆشبەختانە پلەی هەشتەمم هێنا و مەنتیقەی دەڤەری ڕاپەڕین بڵێم پشکی شێری بەرکەوت بە نمونە هەر لە بەشی کامێرا چوار خەڵات بۆ ئێمە بوو یەکەم و دووەم و چوارەم و هەشتەم لە بەشی مۆبایلیش شەشەم و هەشتەمیش یانی بەڕاستی جێگەی دڵخۆشیە کە لە سنوورەکەی ئێمەدا گرنگیکی زۆر بە بواری فۆتۆ دەدرێت و هیواداریشم کەناڵی کوردسات بەرنامەیەکی تایبەت بکات بە. یانی هەر ڕێک بەرنامەیەکی تایبەت یانی نەک ئاوا بەرنامەیەکی تایبەتی هەبێ لەسەر هونەری فۆتۆگرافی چ کاتی دەبینین خەڵکانێکی زۆر ڕوو لە بوارە کردووە و بێگومان ئێمە ئەگەر ڕەنگە بەرنامەیەکمان نەبێت تایبەت بێت بە فۆتۆ بەڵام لە ئێستا لە زۆرێک لە پرۆگرامەکانمانە هەوڵی ئەوەمان ناوە کە فۆتۆگرافەرانی وەکو بەڕێزتان بەشداری بکەن. دەکرێت بۆ نمونە کۆمەڵێک گروپی جوان هەیە ئێمە دەکرێت مانگانە هەفتانە گەشت دەکرێت دەکرێت وەکو یاوەریان بن بۆ نمونە هەر جارە بۆ شوێنێک دەچێت بۆ نمونە ئەم جارە ئێمە بۆ بناری هەڵگر ڕۆشتوین لەوانەیە ئەو هەفتەیە ئێمە بچین بۆ برادۆست یعنی بۆ نمونە دەکرێت هەم خۆشتان کۆمەڵێک سلاید و کۆمەڵێک شتی جوانتان دەست دەکەوێت و بەرنامەیەکی بەرنامەیەکیشتان دەبێت و ینی دەستت خۆش بێ.